دۆستەکە نوژەن قامەتا سەرواچی من پردلبژێ سەروێ ئەز عابدێ حسن و جەمال و بەژن و باڵە وێمە ئەز پێم بدە ماچەک توخوا شەڤگەها ئاخر کەوا ئەی چم لە قاچی رێمە ئەز شەڤنەمی ڕەحمەت ببارین بەلکو دل نوبت جوان نیمە شەڤ شەڤنەم نەیێ بێ خاوەن و بێ دێمە ئەز داوەرێ سحری کەلام و پادیشاهێ تەختی رست شاهێ حەفت ئەقلیمی عشقم پێشڕەوێ رستێمە ئەز ئەز مرۆڤم دڵبژۆکم خۆ نەبەرد و ئاسنم داوەرێ حوسنا جەمالێ دڵبژێ حوسنێمە ئەز مسکی تاتر بسکی تاتر تا بتا بەردەئنە خوار و گەردەن ژار و دیلم بەندێ بسکێ شێمە ئەز نابی وەر زوڵمێ بکی ئەی پادیشاهێ حوسن و حوب خۆم سەزایێ زوڵمێ نابم چاوەرێ لوتفێمە ئەز شەفقەتێ جارێک بکی کەی خوسرووە زێرین کولاه نور ددەت زندانێ دل خۆم حاجەتێ نورێمە ئەز ئەو یەدێ بەیضاء بسحرا موسەوی گەر بێتە دەر تووری دل ڕۆنی دەبت موسا دەنێڤت و رێمە ئەز کوورەیا عەشقێ دئیرۆ ئەی جگەر خوین گوڕ دەبی پێنجی ساڵن کۆ لەسەر هەڤدل دەڤێ کو رێمە ئەز